وا بڕیارە یاری کۆتایی خولی یانە پلەدۆکانی کوردستان لە چەند ڕۆژی داهاتوودا لە نێوان یانەی سی سادق و کفری ئەنجام بدرێت کە پێشتر ئەم دویانەیە بۆ گەشتن بە خولی پلەیەکەکانی کوردستان ڕووبەڕوو یەکتر بوونەتەوە. کفریش بە ئەنجامی گۆڵێکی بێبەرامبەر یاریەکەی بردووەتەوە و یەکەم یانش بووە کە بگاتە خولی یانە پلەیەکەکانی کوردستان. ئەمجارە جیاواز لەو ئامانجا هەردووانە شەڕی پاڵەوان بوون دەکەن لە خولی یانە پلەدۆکانی کوردستان. لە ئێستادا یانەی کفری سەرقاڵی مەشق و ڕاهێنانێکی چوڕپڕە بۆ یاری کۆتایی خولەکە. لەگەڵ ئەمەدا یانەی کفری خاوەنی گۆڵکاری خولەکەیە و گۆڵپارێزێکشی هەیە تا ئێستا گۆڵی لێ تۆمار نەکراوە. لەسەر ڕای ئەمانەش هاندەرێکی سەرسەختی هەیە کە هەموو کات لە یاریگادا ژمارە 12 بووە بۆ یانەکە. سوپاس بەخوا کە توانیمان ئەمساڵ سەرکەوتوو بین بۆ خولی پلەیەکان. ئەویش زیاتر بەهۆی یەک ڕیزی یاریزانان و لێهاتووی یاریزانەکانمان بە تایبەتی لەگەڵ دەستەی ڕاهێنەر و دەستەی کارگەری یانی وەرزشی کفری. شکر بۆ خوا من توانیم تا ئێستا ئاسێکی زۆر باش پێشکەش کەم و هیچ گۆڵێکمیش لێ نەکرێ و تۆڕی گۆڵ خۆمیش پاراستووە بەس باشترین شێوەش. دەستخۆشیش لەو برادەرانەی شەکەم کە هاوکارم بوون و لەم یانەیەدا. دوای چەند ساڵ دابڕان یانی وەرزشی کفری دوای 1000 ساڵ دابڕان یانی وەرزشی کفری ئەمساڵ سەرکەوت بۆ پلەیەکانی کوردستان. ئەش بەڵ ماندبوونێکی زۆری یاریزانان و دەستەی کارگێڕی و ئەو جومر و هاندەرە بەڕێزانەی کە خلال لەم دەورە لەگەڵیانە بوون و هاندانیاندا سەبارەت بە ئامادەکارەکان و ئامانجی یانەی کفری بۆ یاری کۆتایی خولی یانە پلەدۆکانی کوردستان ڕاهێنەری یانەکە باس لە ئامانجەکانی دەکات و هاوکاتیش جێگری سەرپەرشتیاری یانەکە باس لە ئەنجامدانی یاریەکانیان دەکات لەم خولە. دیارە بۆ ئەوەی کە چۆنێتی خۆ ئامادەکردن بۆ یاری کۆتایی خولی پلەدۆکانی مە زۆر بەباشی خۆمان ئامادەکردووە، خۆمان تۆکمە کردووە، ڕێزەکانمان ڕێخستووە. دیارە لەسەرتاوە وەکو تیمێک وەکو ئەوەی وە خێزانێک دەستمان بەکارەکان کردووە. سوپاس بەخوا هەموویان لە ئامادەباشیان بە یەک دڵ بە یەک جەستە بە یەک ڕوحێت لە ناو یاریگا ئەوەی پێویستە ئەو ڕێنمانی پیانە دەین وەکو خۆی جێبەجێکن. من سپاسی یاریزانەکانەکەم دەستخۆشیان لێکم، سپاسی هاندەرانی شاری کفری ەکەم. بەڕاستی ئەمساڵ ئەو بەڵێنایی بە هاندەران دامان کە سەربەرزیان بکەین، ڕووی سپیان بکەین، ئینشاءڵا هەموو ئامانجەکانمان ناوردەتە دی. دیارە وەکو خۆتان ئاگەدارن بۆ یاری کۆتایی لەگەڵ یانی وەرزشی سەیسایق. بە حەقیقەت یاریەکی گرنگە، چونکە تۆ ئێمە تاکە یانەین بێ دۆڕاندن بێ ئەوەی لە هەموو یاریەکانە تەنها گۆڵێکمان خواردووە، بەڵام زۆرترین گۆڵمان کردووە لە گۆڵکار و لە هەموو شێوەکان. بەباشی بەچڕی خۆمان ئامادە کردو، ئینشاءڵا بۆ برنە ئەو یاریشە ئەجەنگین. ئێمە وەکو یانی وەرزشی کفری کە توانیمان بگەین یاری کۆتایی پێنج یاریمان کرد، دوو یاری دەرەوەی شار کردمان و سێ یاریش ناوشار. بەڵام سەر ڕایەوەی کە یاریەکانی دەرەوەی شار هیچ کاریگەری نەبوو لێمە کە ئەمساڵ خۆشبەختانە تیپەکەمان تیپێکی تۆکمە بوو، توانیمان قۆناغ بە قۆناغ یاریەکان زۆر بەجوانی زۆر بەڕێکوپێکی یاریەکە تیپەکەمان بگەین یاری کۆتایی. یانەی وەرزشی کفری لە ساڵی 1992 دامەزراوە، یەکەم جار لە خولی نایابی کوردستان بوو، دووجاریش چووەتە خولی پلەیەکەکانی کوردستان و گەڕاوەتەوە خولی پلەدۆکانی کوردستان. ئەمساڵ یانەی کفری یەکەم یانە بوو کە گەشتە خولی یانە پلەیەکەکانی کوردستان. ئێستاش کفری لە ئامادەکارییەکی چڕوپڕدایە بۆ ئەوەی جیاواز لەو ئامانجانە ببێتە پاڵەوانی خولی یانە پلەدۆکانی کوردستان. نیزام شبیب، کەناڵی ڕێگا، قەزای کفری.